بە بەشداری کچان و ژنانی هەڵەبجە پێنجەمین فستیڤاڵی خۆراکی گیاییەکان بەڕێوە چوو. لە فستیڤاڵەکەدا زۆرترین گژوگیا بەهاریەکان خرانە ڕوو. بەشداربووان دەڵێن خۆراکە گیاییەکان بۆ تەندروستی باش و پێویستە هاوڵاتیان لەم وەرزەدا زۆرتر بەکاری بهێنن. خەڵکێکی زۆر هاتم بۆ ئێرۆ تێبینیەوەم کرد کە خەڵک گەشتا بڵێن جمهوری گیاییەکان زۆرە، خەڵک بە ئەم حەزی لە گیاکە بوو. من شتی زۆر مێنا هەمووی بازانم هەمووی کڕا. ئەم گژوگیانە زۆر زۆر گرنگن بۆ تەندروستی ئینسان. کاتی خۆشی کوا هیچ داو دەرمانێک نەبوو کە خەڵک بەکاری بهێنێت. هەر پشتی بەم ناو گیاییانە بەستەوە. جا ئەم جیا سەوزانە ئەوە تا ئێستا من ئەیخۆم بۆڕی خۆڵە زۆر زۆر باشن. یانی هەر کەسی کێشەی هەرسی هەبێ لە ڕی خۆڵە هیچ یعنی هیچ هیچ کێشەیەکی نابێت. ئەم جیلا کە هەمووی نەخۆشن بۆ وا گەڕێتەوەی مە گرنگی ناین بە سروشت. بەس وات لێ ئەکا لە ڕێگەی ئەم جۆرە فستیڤاڵانەوە کە چەنەها گژوگیای تازە ئەناسی و سەرچاوێکی ئابووری شەبێ بۆ خەڵکی ئەم ناوچانە، وات لێ ئەکا کە هەوڵ بدەی بەردەست کەوێ. چەندین جۆری جیاواز لە خۆراکیان پێناسانی گژوگیای جیاواز کە ئێستا لە شارەکانە بەداخەوە بەکار ناهێنرێن. پێشتر لە لادەکانە دیارە بەهۆی ئەوە تەندروستیان باش بووە کە زۆرتر بەکاریان هێنا و خواردویانە. لە فستیڤاڵەکەدا خۆراکە گژوگیاکانی شاخەکانی هەورامان و هەڵەبجە و شارەزوور هێنرابوون و خۆراکە دیارەکانیش گەبڵە و ڕستقە و کنیواڵ و جەرگیر بوون. ئەمە و جگە لە خۆراکە کەلتوریەکانی ناوچەکەش. وەک سەرپەرشتیارانی فستیڤاڵەکە دەڵێن ئامان جانهاندانی خەڵکە بۆ خۆراکە سروشتیەکان لە کۆنا ئەم جۆرە گیاییانیان بەکارێناوە. تەمەنێکی درێژیانە بۆ و هیچ گرفتێکیان نەبووە، بەڵام ئێستا سەیرەکەی ڕێژەی نەخۆشیە خراپەکان زۆر زۆر لە ناو کۆمەلگایە بربڵاون. ئەمە حاڵەتی یەکەمی. حاڵەتی دوێمی لە ناوە موشارەکە فستیڤاڵێکی تایبەتەیە. بۆ ئێمە ژویستمان لە هەڵەبجە فستیڤاڵێکی تایبەت بێ بەو حکمەی کە هەڵەبجە نزیکە لە دەشتی شارەزوور و شاخەکانی هەورامانەوە کۆمەڵی گیای زۆر زۆر بەسوودی لێ کولێرە بە گوێزە بە هەورامی پێڵێن گێتە مەژگێ گێتە مەژگێ یانی کولێرەی گوێز هەر هەیە. من نازانم دایکم و خەسوم نەوە ساڵ بوو تەمەنی بووە مردووە. ئەو هە دروستێکم لایەوان فێر بوو بۆمان ماوە تۆتر لە باو باپیرمانە. ڕێکخراوی نوێ بۆ پاراستنی ژینگە و ڕێکخراوی ئارامی هەڵەبجە بۆ پێنجەمین ساڵی لەسەر یەکە فستیڤاڵی خۆراکە گیاییەکان بەڕێوە دەبن و وەک خۆیان دەڵێن ئاشناکردنی نەوەی نوێ بە خۆراکە سروشتی و بەهاریەکان. چۆماسما کێنێن هەڵەبجە.